بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته أجمعين. برا بەڕێزەکانم، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناوی محەممەدی کوڕی عەبدوڵڵایە، دایکی ناوی ئامینەیە، باپیری ناوی عەبدولموتەلیبە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ساڵی 571 کە پێی وتراوە ساڵی فیل، ئەو ساڵەی کە خوای تەعالا جێشەکەی ئەبرەهەی لە ناو برد کە بە فیلەوە هاتون بۆ ڕۆخاندنی کەعبە، خوای تەعالا لە ناوی بردن، ئەو ساڵە پێغەمبەری خوا لەدایک بوو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باوکی نامێنێت لە دایکە بێ، دایکیشی لە 6 ساڵان وەفاتەکە. پاشان باپیری عەبدولموتەلیب کە ئەو کەفالەتێ کرد، ئەویش لە 8 ساڵان وەفاتەکە. ئەمێنێتەوە لای ئەبوو تالیبی مامی کە باوکی ئیمامی عەلیشە. یارمەتی ئەبوو تالیب ئەدا، هەر بە مناڵی دەسەکا بە شوانی و بە تجارەت بۆ ئەوەی یارمەتی مامی بدا. چەند جارێک بۆ تجارەت چووە بۆ شام، جارێک لە جارەکان بۆ خەدیجەی کچی خوەیلد ئەچێ بۆ شام بۆ تجارەت، خێر و بەرەکەتێکی زۆری دەست ئەکەوێ. بەهۆی ئەوەوە خەدیجە داوای لێ ئەکا کەوا هاوسەرگیری لەگەڵا بکە. خەدیجە ئافرەتێکی زۆر بەڕێز و ناودار ئەبێ لە ناو قوڕەیشە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕازی ئەبێ هەرچی مناڵی پێغەمبەر هەیە لە خەدیجە ئیلا ئیبراهیم نەبێ، ئیلا ئیبراهیم نەبێ. ئەڵێن لە سیرەیە ئەڵێن دوو کوڕی لێی بووە، قاسم و عەبدوڵڵا، و چوار کچیشی لێ بووە کە بریتی بوون لە زەینەب و لە ڕوقیە و لە ئوم کەلثوم و لە فاتیمە. لە تەمەنی گەنجێتیا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوور ئەبێ لە شیرک، لە بتپەرسی، لە گوناح و خوای تەعالا ئەیپارێزێ. لە تەمەنی 35 ساڵیە حادیسەیەکی گەورە ڕوئەدا. من طبعا ڕووداوە گەورەکانتان بۆ باسەکەم بە سەریعی لەبەرەوەی بۆتان بمێنێتەوە استفادەی لێ بکەن. لە 35 ساڵی تەمەنیا خەڵکی مەککە بڕیار ئەدەن کەعبە بینا ئەکەن و سەر لە نوێ، چونکە لافاو لێ ئەدا و لایەک لە کەعبە ئەڕۆخێ، بۆیە بڕیار ئەدەن کەعبە بینا ئەکەنەوە جارێکی تر. کاتێک کە بینای ئەکەنەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەشداری ئەکا لە بیناکەیە لەگەڵ مامیا عەباس، هەردیان بەیەکەوە بەرد ڕائەکێشن بۆ بینای کەعبە. هەتا بان شانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زامدار ئەوێ. عەباس ئەڵێ ئەی محەممەد، بۆچی پشتە ماڵەکەت ناکەیتەوە بیدەیتە سەر شانتا و بەردەکە بخەیتە سەری، بۆ ئەوەی یعنی ئازاری پشتت نەبێ، شانت ئازاری بەر نەکەوێ؟ ئەویش کە ئەیکاتەوە گیانیەکەوێتە دەر، یەکسەر پێغەمبەری خوا بێهۆشەکەوێ. یعنی خوا پێی خۆش نییە کە پێغەمبەر عەورەتی ببینرێ. لەو ڕۆژەوە بە دواوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قەت نەبینراوە عەورەتی بە دەرەوە بێ، بەڵام خەڵکی مەکە بە ڕووتی بە دەوری کەعبەیا سوڕیانە خواردەوە بە ڕووتی. هەر لەو کاتە کە کەعبە تەواو ئەبێ، خەڵکی قورەیش، عەشرەتەکانی قورەیش ئەبێتە کێشەیان لەسەر ئەوەی کەوا کامیان بەردە ڕەشەکە بخەنە شوێنی خۆی. خەریکە شەڕ لە نێوانیانە دروست ئەبێت. دوای ئەو پیاوێکی عاقڵیان ئەڵێ کاکە بۆ شتێک نەکەین؟ ئەڵێن چی؟ ئەڵێن بەیانی زوو دێینەوە، وەکو تەکبیرێک بینی خۆیان، کەس بە کەسی تر نەڵێ، بەیانی زوو دێینەوە، یەکەم کەس لەو دەرگایەوە کی هاتە ژوورەوە ئەوە ئەکەین بە حەکەم لە بینمانە. کاتێ دێنەوە تەماشا ئەکەن یەکەم کەس محەممەد دێتە ژوورەوە. ئیتر ئەوان ئەڵێن جاء الامین جاء الامین. پێیان خۆشە زۆر کە محەممەد، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لایەنگری کەسی نەکردووە و عەشرەتبازیشی نەکردووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تیرەبازی و عەشرەتبازی و ئەم شتانەی نەکردووە. کە پێغەمبەری خوا دێت ئەڵێن تۆ کەینە حەکەم. پێغەمبەری خواش عاباکەی ڕاخە، بەردە ڕەشەکە خاتە نێوان ناو عاباکەی خۆی، ئەفەرمێ هەر ڕئیس عەشرەتێک چمکێکی عاباکە ڕاکێشن و کە نزیکی کونەکەی ئەکەنەوە خۆی بەدەستی مبارەکی خۆی خاتە شوێنی خۆی. ئیتر بەوە کێشە لە بینی قورەیشا نامێنێ. لە ساڵی 40ی تەمەنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لە تەمەنی 40 ساڵانە پێغەمبەری خوا ئەبێ بە پێغەمبەر. لە 40 ساڵان وەحی بۆ دائەبەزێ و ئەبێ بە پێغەمبەر. سەرەتا 3 ساڵ بە نهێنی بانگەواز ئەکا بۆ دینی ئیسلام، دوای ئەوە ئەمجا بە ئاشکرا. قەومەکەی زۆر دژایەتیەکەن کاتێ دینەکە ئاشکرا ئەکا و نزیکترین کەسەکانی خۆی جاری وایە دژایەتیەکەن، وەکو ئەبوو لەهەب، کەمێک لە خزمەکانی ئەکەون لەگەڵیا و لە فەقیر و هەژارەکان هەندێک ئەکەون لەگەڵیا. لە ساڵی. سیانزەی پێغەمبەرایەتی، یەعنی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەمەنی 53 ساڵە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کۆچ ئەکا لەبەرەوەی مشرکەکانی مەکە بڕیاری کوشتنی ئەدەن، بۆیە خوای تعالی ئەمری پێکا کۆچەکە لە مەکەوە بۆ مەدینە. کە ئەچێتە مەدینە، تا ئەو ئەچێتە مەدینە هێشتان لە ئیسلاما فەرزەکان بەس نوێژ فەرز کراوە تا ئەچێتە مەدینە. دوای ئەوە چۆ مەدینە ئیتر بەرە بەرە فەرزەکانی ئیسلام زیادەکە. ڕۆژوو لە ساڵی دووی کۆچی فەرزە بێ، هەروەها زەکاتیش دوای ئەوە، حەج لە ساڵی نۆی کۆچی فەرزە بێ. 10 ساڵیش لە مەدینە پێغەمبەری خوا ئەمێنێتەوە، پاشان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەڕێتەوە بۆ لای خوای پەروەردگار. 23 ساڵ پێغەمبەرە بێ، 40 ساڵیش پێش پێغەمبەرایەتی. تەمەنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 63 ساڵە. تەمەنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 63 ساڵ.